هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی کەناڵی کورسات نیوز و بەرنامەی چارە. لە دو ئەڵقەمانە تایبەت بە زەمبیلەی بێکان هاتینەوە خزمەتان. دەستمان پێکرد بە باسەکانی بێجەوی، بێخەوی، بێخواردنی، بێجوڵەیی. ئەم ئەڵقەیە تایبەتە بە بێددانی. ئەلێرە وەستاوین لەبەرئەوەی کە پشتەوەی من دوکانێکە. ئەوەی کە لە ناو دوکانەکە نرخی دوکانەکە دیارییەکە. ئەگەر لە پشتی منەوە لە بڕی ئەو نوقڵ و پسکیت و جبزانە ئاڵتون و ئەڵماس و گەوهەری تێدابێ ئەوا نرخی دوکانەکە ملیۆنان دۆلارە بێ لە کاتێکا لەبەرئەوەی کە تەنها جبز و نوقڵ و پسکیتی تێدایە لەوانەیە بە پێکهاتەی ناو دوکانەکەوە هەزار دۆلار نەکات. ئەمە دەچوێنین بەو پێکهاتە گرنگەی کە لە ناو دەمی مرۆڤایە کە بریتییە لە ددانەکان. ددانەکان سەرەتای دەستپێکی کۆئەندامی هەرسی مرۆڤ و ڕۆڵێکی گرنگیان هەیە لە دەرکەوتنی جوانی مرۆڤە. وەک یەکێک لە میوانەکانی ئەم ئەڵقەیە بۆتان باسەکە، دوکانێک کە پێکهاتەی تێدا نەبێ کەس نایەوێ بیکاتەوە، دەمێکیش کە ددانی تێدا نەبێ لەوانەیە کردنەوەی ئاسان نەبێ. بۆتان باسەکەین بێ ددانی چییە و هۆکارەکانی چییە و سوود و گرنگیەکانی ددان چییە لە ژیانی مرۆڤدا و و ئەو کاتێک کە ددانێکتان لەدەستدا چۆن جێگەی بگرنەوە. سەرەتاش دەست پێیەکەین لەگەڵ میوانێکمان کە خانمێکە خاتوو دکتۆر شۆخان کە پسپۆڕی نەخۆشەکانی پوکە بۆی وتان باس بکات چۆن هەندێک جار بەهۆی نەخۆشەکانی پوکەوە ددانەکان لەدەست دەدەن چونکە مەرج نییە تەنها کلۆری ددان بێتە هۆی لەدەستدانی ددانەکان. بینەری دکتۆر شۆخان بن و دێینەوە خزمەتتان. نەخۆشیەکانی پوک واتە بونی هەو لە شانەکان لەگەڵ پوکی چواردەوری دانەکە کە ئەویش بە چەند مەرحەلەیەکا تێئەپەڕێت یەکەمیان بونی هەو لە شانە و پوک کە ئەمە بە دانیشتن لەگەڵ سەردانی دکتۆری دان چارەسەری بۆ بکرێت لەو حاڵەتە ئەمێنێتەوە بەڵام ئەگەر هاتوو چارەسەر نەکرا و دانیشتنی پاکوخانی ڕانەگیرا لەگەڵ بەکارهێنانی پەتی دانەکان هەوکردنەکە وردە وردە ئەگوازرێتەوە بۆ سەر ئێسکی چواردەوری دانەکە واتە لە پوکەکە و شانەکانەوە ئەچێتە ناو ئێسکی چواردەوری دانەکە کە لەویایە ئەبێتە هۆی داخوران لەگەڵ نەمانی ئێسکی چواردەوری دانەکە کەواتە ئەو ئێسکەی کە لەوە پێشتر support بووە پاڵپشت بووە بۆ دانەکە بە بۆنەی بوونی هەوەکەوە دائەخورێت و نامێنێت وردە وردە دانەکە ئەکەوێتە جوڵە کە دانەکە کەوتە جوڵە دوای ئەوە حەلی چارەسەرکردنی نامێنێت و پێویست دەکات بە کێشان واتە نەهێشتنی دانەکە لە ناو دەمدا. نیشانەکانی هەوی پوک چەند نیشانەیەکمان هەیە کە نەخۆشەکە هەستی پێ ئەکات پێش ئەوەی بچێتە لای دکتۆری دان، یەکێک لە نیشانەکانی بوونی خوێن لە کاتی دانیشتن یا لە کات بەکارهێنانی پەتی دان لەو کاتانەیە کە خوێنەکە ئەبینێت واتە هەو هەیە لە پوکە و پوکی دانەکە. یەکێک لە نیشانەکانی تر هەڵئاوسانی پوکە واتە پوکەکە لە قەبارەی خۆی لاییاوە زیادی کردووە لەو قەبارە ئاسایی کە لە بەینی دانەکاندا هەیە. یەکێکی تر لە نیشانەکان بریتییە لە سووربوونەوەی پوک، کە پوک سوور بۆوە واتە بوونی هەوکردن لە دانەکان. یەکێک لەو نیشانەی کە نەخۆش زۆربەی کات سەردانی دکتۆری دان بکات بوونی بۆنی ناو دەم واتە بوونی گیرفان کە دروست ئەبێت لە چواردەوری دانەکە بێتە هۆی کۆبوونەوەی بەکتریا لەگەڵ خواردن لە ناو دەمە و پاکنەکردنەوەی لەلایەن کەسەکەوە ئەبێتە هۆی ئەوەی کە بۆنێکی ناخۆش دەربکات وای لە نەخۆش ئەکات سەردانی دکتۆری دان بکات. کاتێک کە گیرفانی بین گیرفان دروست ئەبێت لە چواردەوری دانەکە کە لەوانەیە لە چەند ملیمەترێکەوە لە سێ چوار ملیمەترەوە زیاتر بڕوات بۆ یانزە تا دوانزە ملیمەتر واتە جانەکە جیا ئەبێتەوە لە بینی پوکەکە لەگەڵ ئێسکەکە جیابووەتەوە کە ئەمەش یەکێکە لەو نیشانانەی کە دکتۆری دان ئەتوانێت پێی بڵێت کە ئەمە نەخۆشی پوکە هەیە و پێویستە چارەسەر بکرێت. چارەسەرکردنەکانیش لە چەند حاڵەتێکا خۆی ئەگرێتەوە، یەکێک لەوانە پاکوخان ڕاگرتنی دان لەلایەن کەسەکەوە، واتە بە ششتنی ڕۆژانە چەند جارێک بەلایەنی کەمەوە دووجار لە ڕۆژێکا، بەکارهێنانی پەتی دان لە ڕۆژێکا ئەینێشت دووجار یا زیاتر، بەکارهێنانی خواردنی تەندروست بۆ بەهێزکردن و پتەوکردنی پوکی چواردەوری دانەکان یان ئێسکی چواردەوری دانەکان و لەگەڵ. کۆمەڵێک هۆکار کۆمەڵێک نەخۆشییە کۆمەڵێک خوو هەیە کە پێویستە نەخۆشەکان لێی دوور بکەونەوە یەکێک لەوانە جگەرە خواردنە کە وای لێ ئەکات و زیاتر پووکی معڕەز بێ بۆ نەخۆشیەکانی پووک هەنێ نەخۆشی کەشمان هەیە وەکو شەکرە یان پەستانی خوێن ئەمانە پێویستە کۆنتڕۆڵ بکرێت بۆ ئەوەی تەئسیریان لەسەر نەخۆشیەکانی پووک کەم بێت. ئەو کاتەی لەبەر هەر هۆکارێک بێ ئێوە ددانێک لەدەست دەدەن جا چ جای لەبەر کلۆربوون یان نەخۆشەکانی پووک یان هەر هۆکارێکی تر بێ بە دوای چارەسەر و دروستکردنەوەی ددانەکەدا دەبێ بە زووترین کات بگەڕێن بۆ دەستکەوتنی وەڵامی پرسیارەکانی ئێوە وەک پزیشکێکی دان نا بەڵکو وەک هاوڵاتیەک هاتوومەتە خزمەتی مامۆستایەکی زانکۆی سلێمانی کە بەڕێز دکتۆر کاوان سەڵاحەدینە با سوپاسەوە کە لێرەیە لەگەڵمانایە. زۆر سوپاس کاک دکتۆر گیان. دکتۆر من پرسیارەکە هەر وەکو هاوڵاتی لە زمانی خەڵکەوە لێ دەکەم کەسێ دانێکی لە دەست هەیە ئێمە وەک پزیشکان پێیان دەڵێین لە ماوەی شەش مانگە هەوڵ بە دانەکە دروست بکەرەوە جا دواجار بە وردەکاری دروستکردنەکە ئەچینە خوارەوە پێم بڵێ کەسە کە دانەکە دروست بکاتەوە بچێ بۆ لای دکتۆرێکی دان یان بچێ بۆ لای کەسێک کە بە ئەزموون فێری ئیشەکە بووە بە خیبرە فێر بووە؟ بەڵێ سوپاسی بەرنامە جوانەکە دەکەم دکتۆر گیان. تەبعەن ئەوە گومانی تێدا نییە کە سەردانکردنی دکتۆر لە چاو مقارنتەن بە یەکێک کە ئەزمموی هەبێت مقارنە ناکرێت پێویستە کەسەکە ئێستا خەڵک زیاتر بۆ سێ شادەکانی شەکە ینی سیرەکە مقارناکە یەکێک دکتۆرێک بڵین بەکالۆریۆسی تەواو کردبێ یان دیبلۆمی هێنابێ یان ماستەری هێنابێ یا دکتۆرای هێنابێ ئەو هیچ گومانێکی تیا نییە پێویستە کەسەکە زۆر بە وردی دکتۆری خۆی هەڵبژێرێت بە هیچ جۆرێک نەچێت بە لایەکی کە باشە خۆ ئەلەرێک پرسیار هەیە دکتۆر ئێوە خۆ ئیشێک وەکو دکتۆر کە دروستیەکەن دواجار تۆ قاڵبەکە ئەگری تۆ ئینێری بۆ تاقیگای مختبەر دروستیەکاتەوە کە الاخرە مختبەر هەر دروستیەکا بۆچی خەڵک نەچێ یەکسەر لە مختبەرەکە بیکا؟ تەبعەن ئیشی دروستکردنی دان بریتیە لە دوو بەش، بەشی بەشێکیان بەشی عیلمی و زانستیە کە ئەبێت دکتۆرەکە لە کلینیکە تایبەتەکەی خۆیا بیکا، بەشێکی کەشیان بەشێکی فەنیە کە کەسێکی کەش هەیە لەو بوارە خوێندویەتی مەعهەدی تەواو کردووە موختەبەرێکی کردۆتەوە ئیجازەی دراوەتێ کەسێکی ڕایەنراوە بە بە بەرنامە و بە شەهادە ئەو بەشە فەنیە پێویستە دکتۆرەکە بینێرێت بۆ ئەو کەسەی کە لەو بوارە ئیشەکا خۆ دکتۆری دان کە بیدایەت تەخەڕوجیش ئەکا بڵێن لە کولیە ئەو بەشانەی کە فەنیەکیش ئەیکا ئەو بەشانەی هەمووی فێرەکرێ بەڵام دواجار کە ئیشەکان زۆر ئەبێت دکتۆری دانەکە ناتوانێت کۆنترۆڵی ئەو ئیشانە بکات لە مختبەری لە عیادەی خۆیان بڵێن لە کلینیکی تایبەتی خۆیان ئیشی فەنەکەش بکا و ئیشە عیلمیەکەش بکا بۆیە باشتر وایە ئیشە عیلمیەکان دکتۆری دانەکە بە مەزبوتی بیکات فەنیەکی باش یانی بڵێن کەسێکی پسپۆڕ لەو بوارە هەڵبژێرێت ئیشەکانی خۆی باتە دەست ئەو بەشە فەنیەکەی بکرێت تەنها. یانی بۆ نمونە ئێستا لە زانکۆی سلێمانی دکتۆرەکان پێش ئەوەی کە خوێندن تەواو بکەن کە ئێستا جەنابت لەوێ مامۆستایت و مامۆستای ئەو بەشەشی کە پەیوەندی بە دروستکردنی دانەوە هەیە لایەنە هونەرەکان بە تەواوەتی فێرەکەن؟ بەڵێ دەست خۆش. بێگومان. بە هەموو جۆرە جیاوازەکانی دانەوە کە دروست دەکرێت چ جای جوڵاو بێ، جێگیر بێ، چێنراو بێ. ئەمان ناتوان ئیشی دانی سروشتی بکەن؟ تەبعەن هیچ کەسێک هیچ شتێک ناتوانێت ئیشی دانی سروشتی بکات چونکە ئەوە خوای گەورە دروستی کردووە بەڵام ئێمە محاولە ئەکەین لە دروستکردنی دانەکانە تا بتوانین شتێکی عیلمی و مەزبوط بۆ نەخۆشکە دروستکەین ئیستفادەی لێ بکات بڵێن چەندها reference هەیە لەسەر ئەوە کە بڵێن یەکێک لەو reference انە ئەڵێ ئەگەر تاقمێکی تاقمێک بۆ نەخۆشێک دروست کەیت باشترین تاقم بۆ نەخۆشێک دروست کەیت لە سا سی تەعویزی دانەکەی خۆی ئەیاتەوە یعنی ناتوانین لە ساسە بڵێیت ئەو دانەی بۆمان دروست کرد وەکو دانەکەی خۆی وایە بۆیە ئێمە توانین ئامۆژگاری خەڵک بکەین دایمە ڕۆژانە لە کلینیکەمان کە هەتا ئەتوانێن دانەکانی خۆی بپارێزێک لەوە باشترە بۆی دوای بیر لەوە بکاتەوە کە دان دروست بکاتەوە چونکە بە هیچ جۆرێک دانی دروستکراو مقاڕەنە ناکرێت بە دانێکی حەقیقی نەخۆشەکە خۆی کەسەکە خۆی. باشە ئەو کەسەی کە دانەکە هەڵەکێشێ ئێستا بیستومە ئەڵێن دانەکە فڕێ مەیە ئەمە ئەکرێ داهاتوو ئەم دانە وەکو تۆوێ بەکار بێنرێ بخرێتە ناو شێلگیری خۆتەوە بێتەوە بە دانی خۆت وایە ئەمە لە ڕووی زانستیەوە شتی وا هەیە؟ لە ڕووی زانستیەوە هیچ ئەساسێکی زانستی نییە بەڕاستی ئەو قسەیە کە دانێک کێشراو جیا کرایەوە لە لەو بەشەی شەویلگە کە تیایە بۆ چەند وەختە ئەو دانە دانانرێتەوە جارێکی کە مەگەر هەنێ حاڵەتی تایبەتمان هەیە و بڵێن بۆ نمونە لە حادیسەیەکە یا مناڵێک کە ئەکەوێت دانێکی ئەکەوێت ئەگەر لە شوێنێکی پاکا پارێزرێت توانین بە زووترین کات بگەیەنرێتە لای دکتۆری دان توانرێ ئەو دانەی بۆ دان برێتەوە و سابت بکرێت لەگەڵ دانەکانی کە ئەو بەدواداچوونی بۆ بکەین بزانین. هیچ کێشەیەکی بۆ دروست نەکردووە، بەڵام وەکو تر دانێک بکێشرێ بانقەز و دوایی دابنرێتەوە لە شوێنی دیکە هیچ ئەساسێکی زانستی نییە ئەوە. نیەتی باشە جا ئێستا ئێمە کە دانیشتووین لەم شوێنە جۆرەهای جۆر شیرینی و هەم شتی سوودبەخشی تیا هەم شتی سوودنابەخش بەڵام چێژبەخش پرسیارەکە ئەوەیە ئەسڵەن خۆی ددانی مرۆڤ چۆن دروست دەبێت ئەچین ئەنیمەیشنێک ئەبینین کە بە سوپاسەوە بۆیان کورداندوین و پاش ئەوە دەچمە شوێنێکی تایبەتی هونەری بە یارمەتی بەشی گرافیک بۆتان باس دەکەین کە جۆرەکانی ددانی دەستکرد چین و پاشەوە دەگەڕێمەوە بۆ ئەوەی لەگەڵ بەڕێز دکتۆر کاوان بەردەوام بین یەکەم پرسیار کە دەست پێ ئەکەم دەربارەی دانە دروستکراوەکان دەربارەی ئەو دانانەیە کە لە دەم دائەکەندرێ بزانم ئەوە بۆ هەموو کەسە بێ کێشەی هەیە کێشەی نییە ددانەکان ئەڕزێنێ یان نا لەگەڵتان بەردەوامم. ددانەکانمان لەوانەیە بە جۆرێک بیری لێ بکەینەوە کە تەنها بەشێکی بەهێزن، بەڵام لە ڕاستیدا زۆر بەتوانان چونکە هەموو خۆراکانە تێک دەشکێنن کە دەکەوێتە بەردەمیان. ددانەکانمان لە ڕووی پێکهاتەوە خاوەن هێزێکی زۆرن چونکە بەرگەی تێکشکان دەگرن لە کاتی جوینی خواردنەکاندا، لەگەڵ ئەوەشدا هەر ئەو هێزە زۆرەیەتی کە ڕێگرە لە بڵاوبوونەوە و زیادبوونی بەشێکی شکاوی کە تیایدا دروست دەبێت. ئەو مادانەی کە خاوەنی هەمان تایبەتمەندی ددانن لە بەهێزیدا لە جیهاندا زۆرن، بۆ نموونە شووشە مادەیەکە لە ڕووی هێزەوە بەهێزە بەڵام توانای کشانی نییە و تێک دەشکێ لە فشاری زۆردا، لەگەڵ ئەوەشدا چەرم مادەیەکی نەرمە و بەرگەی کشان دەگرێ بەڵام بەهێز نییە، بەڵام ددانەکانمان خاوەنی هەردوو تایبەتمەندییەکەن لە یەک کاتدا لە بەشی سەرەوەی ددان هاوشێوەی شووشە بەهێزە کە بەرپرسە لە بڕین و لەتکردنی خۆراکەکان، لە کاتێکیشدا بەشی ژێرەوەی ددان هاوشێوەی چەرم نەرمە کە خۆی دەگونجێنێت لەگەڵ ئەو پێکشکان و بەرکەوتنانەی کە لەگەڵ خۆراکەکاندا هەیەتی، لەگەڵ ئەوەشدا بەشە هەستیار و خانەکانی گەشەکردنی تیادا کۆبۆتەوە. هەردوو بەشەکەی ددان بە دوو جۆری تایبەتمەندی خانەی گەشەکردوو داپۆشراون کە بەشی سەرەوە بە خانەیەکی داپۆشراو کە بە ڕووی دەرەوەدا گەشە دەکات لە کاتێکدا بەشی ژێرەوە بە پێچانەوە گەشە دەکات هەرێک لەو خانانە ئەستوورەکەیان نزیکەی 60 نانۆمەتر دەبێ کە هەر سەد دانەیەکیان هاوتای یەک تاڵ قژی سەری مرۆڤە بە کۆبوونەوەی زیاتر لە هەزارەها لەم خانانە دەبنە هۆی دروستکردنی چینێکی بەهێزی پارێزەر بۆ پاراستنی سەڕووی ددانەکان بەڵام بەهۆی پێکشکانەوە زۆرکات ئەگەری شکاندنی بەشی سەروی ددانەکان هەیە بەڵام خۆشببختانە بەشی ژێرەوەی چینە پارێزراوەکەیە کە پێی دەوترێ مینە بەردەوام دەبێت لە خۆدروستکردن و پاراستنی بەشەکانی ناوەی ددانەکە هەرچەندە ددانەکان لە سەرەتاکانی تەمەنەوە جیاوازن لەگەڵ ددانەکانی دوای قۆناغی گەشەکردن کە پێیان دەوترێ ددانی شیری و ددانی هەمیشەیی بەڵام گەشەکردنی ددانەکان لە نێوان مرۆڤ و گیانلەوەرەکانی تردا وەک شێر و کەنغەر و فیل هاوشێوەن، بەڵام ئەوەی جیایان دەکاتەوە تەنها شێوە و ڕێکخستنی ددانەکانە بەپێی جۆری خواردن و ژینگەی بوونەوەرەکە، بۆ نموونە ددانە لەتکەرەکانی مانگا شێوەیەکی پانە بۆ لەتکردنی گژوگیای ڕەق و نەرمەکان لە کاتێکدا پشیلە خاوەنی ددانێکی شێوە بچووکی نوکتیژن بۆ لەتکردن و بڕینی گۆشت و بەرازیش خاوەنی ددانێکی شێوە لاکێشەییە و چەند نووکێکی بچووک و تیژ بۆ لەتکردن و بڕینی بەرهەمە پاقلەمەنییەکان و هەروەها شێوە لوولەکییەکان. ئەو کاتەی لەبەر هەر هۆکارێک بێ ددانێک لەدەست ئەدەن وا تووشی ئەوە دەبن کە ئێمە پێی دەڵێن بێددانی، جا چ جا یەک ددان بێ یان زیاتر بێ لە ددانێک، ئەو کاتە بە دوای چارەسەرا ئەگەڕێن بۆ دروستکردنەوەی ئەم ددانانە. با شێوەیەکی گشتی لە ڕووی زانستییەوە سێ جۆر جێگرەوەمان هەیە بۆ جێگەگرتنەوەی ئەم ددانانە، یان ددانێکی جوڵاوە یاخود ددانێکی جێگیرە بە بەستنەوەی بە ددانەکانی تر وەک پردێک یاخود ددانێکی چێنراوە. ئەمەی کۆتایان لە ناو خەڵکا بە بڕغۆکە یان بە ددانی زەرع ناسراوە. سیانە کۆکەینەوە بۆتان باسەکەین جیاوازیان چیە لەگەڵ یەکتریدا. هەرچی ددانی جوڵاوە دەکرێ بۆ یەک ددان، دوان یان بۆ تەواوی شێویلگەیەک دروست بکرێ کە ئێستا نموونەکانی لە پاڵ منا ئەبینن. بۆ یەک ددان، بۆ زیاتر لە ددانێک و بۆ تەواوی شێویلگەی سەرەوە و بە تەواوی شێویلگەی خوارەوە. ئەم جۆرانە دەکرێت لە ئەکریلیک دروست بکرێن کە بە شێوەیەکی گشتی پەمەییە و هەندێ جاریش دەکرێت ڕوون بێ. ئەگەر بێت و ددانێک یان زیاتر بێت بەڵام تەواوی ددانەکان نەبێت بە بەکارهێنانی تەلێکی باریک بە ددانەکانی ترەوە دەبەسترێتەوە و ئەم جۆرە لە ددانی جوڵاو لە ددانەکانی تر و لە نەرمەشانی ناو دەمەوە پشتگیری وەردەگرێ بۆی کە بتوانن ئێوە کاریان پێ بکەن هەم بۆ نان خواردن و هەم بۆ ئاخاوتن و قسە کردن کە دەکرێت جگە لە ئەکریلیک بە کڕۆمیش دروست بکرێت کە کڕۆم لە ئەکریلیک بەهێزترە و لە ڕووی زانستیەوە ئەمیان باشترە جگە لەوانە دەکرێ ئەمانە ئێستا بە هەندێک مادەی نەرم یان دەرمانی نەرم دروست بکرێت کە بابەتی ئەمەڵقەیەمان نییە و باسی ناکەین. ددانە جوڵاوەکان دەبەینە ئەولاوە. جۆری دووەم کە بۆمان باس کردن بریتییە لە ددانە جێگیرەکان بە پرد یان ئەوەی کە لەناو خەڵکا بە جسر یان بە کیف ناسراوە. ئەمان دێنین و ئینجا باسی ئەمانە دەکەین. ئەمە دەکرێت تەنها بۆ ددانێک بێ کیفەکە کە ددانێکی جێگیرە کە ئەو ددانە خۆی ئێستا لەم ڤیدیۆ کورتەی بەردەمی منە بیبینن ددانەکە بچووک دەکرێتەوە ئەندازەی دەگیرێ و یەک ددان دەخرێتە سەری. بەڵام ئەگەر هاتوو بۆ زیاتر لە ددانێک بێ ئەو کاتە بە شێوەیەکی گشتی ددانێکی پێش و ددانێکی پاش ددانە دەستچووەکە دەتاشرێ تەنک دەکرێتەوە و بە پردێک ئەو ددان دروست دەکرێت و بەوانی ترەوە دەبەسترێتەوە کە ئەم جۆرە لە ددانی جێگیر پاڵپشتی لە ددانە ساغەکان وەردەگرێت کە ئەمەش دەکرێت لە تەنیشتی منەوە بیبنن بۆ یەک ددان بۆ زیاتر لە ددانێک و دوان و سیان و هەندێ جار بۆ دە ددانیش یا هەندێ جار بۆ تەواوی 14 ددانەکە دەکرێ دروست بکرێ. هەرچی جۆری دووەمە ئەیخەینە ئەولاوە و باس لە جۆری سێیەمەکەین کە دانی چێنراوە یان ئەوەی کە خەڵک پێڵە بڕغۆکە. ئەم جۆرەیان چۆنە؟ تەماشایەکی ئەم ڤیدیۆیە بکەنەوە کە لەم جۆرەدا ئێسکی شەویلگەکە لە بەردەستی پزیشکەکایە، لە هەندێک جارا پوکەکە هەڵدەڕێ، هەندێک جار پوکەکە هەڵنادڕێ. بە بەکارهێنانی درێلێکی تایبەتی ئێسکەکە کون دەکا و بڕقۆکە لە ناویدا دادەنێ و پاشەوە پوکەکە دەدورێتەوە و ماوەی سێ مانگ چاوەڕێ دەکات تاوەکو ئەو پوکە ئەو ئێسکە لەگەڵ ئەو بڕغوە یەک بگرێت و پاش ئەوە بە چەند قۆناغێکی داهاتوو دانێکی بۆ دادەنرێت کە ئەمەی کۆتاییان لە هەمووی باشترە و و لە هەمووی سوودیشی زیاترە و لە هەمووشی بەهێزترە بەڵام لە هەمووشیان گرانترە. ئەمانە لەگەڵ پسپۆری بوارەکە و لەگەڵ میوانەکانی چارەیە تاقی بکەین. دکتۆر کاوان ئەو دانانی کە پێیان ئەوترێ لە ڕوو زانستیەوە دانی ئەکرلیکیان پێ وترێ یان جوڵاو دانە پەمەییەکان بۆ هەموو کەسێک دەسایە جا چ جای نیو تاقم بێ کە دانێک و هەتاوەکو پێنج دانە یان حەوت دانە یان چ جای تاقمی تەواوەتی بێ یان خەڵکێکێ کە بۆی دەست نایە نابێ بۆی دروست کەیت. هەموو کەسێک کە دانێکی سناعی خستە دەمیەوە ئەبێ زیاتر لە جاران دووەندەی جاران سێوەندەی جاران ئیهتیمام بە پاک و تەمیزی دانە سناعەکە و دانەکانی خۆشی با کە ماوێتی بۆ ئەوەی ئەو دانە دروستکراوە نەجاحەت بێنێ جا بەپێی جۆرەکانی دانەکان چۆنێتی دانشتن و پارێزگاریکردن لەو دانانە ئەگۆڕێت. باشە لەبەرئەوەی کە تۆ ئەڵێیت ددانە دەستکردەکان پێویستی زیاتریان هەیە بە پاکوتەمیزی لە ددانی سروشتی بەڵام تایبەت لە ددانە جوڵاوەکانە ئەم دانی ئەکریلیکانە تەلێکیان پێوەیە کە ددانەکە ئەبەستێتەوە بە ددانەکانی ترەوە جۆرێک لە support ی لێوەرەگرێت جۆرێک لە پشتگیری لێوەرەگرێت پاڵپشتی لێوەرەگرێت ئەم تەلانە بۆچی ئەو دانە سروشتیانە خراپەکەن؟ تەبعەن ئەو ژینگەیەک دروست دەکا ئەو تەلانە ژینگەیەک دروست دەکا کە خواردن ئەچێتە بەینی تەلەکە و دانەکەوە بۆیە کەسەکە ئەبێ دائیمە دوای هەموو نان خواردنێک دوای هەموو ژەمێک ئەو نیو تاقمە بێنێتە دەرەوە دیوی ناو و دیوی دەرەوەی بە فڵچە جوان بشوات دانەکانی خۆی بشوات ئینجا بیکاتەوە دەمی یعنی کەیسمان دینیوە کەسمان دیوە سەردانی کردین بۆ ماوەی 15 20 ساڵ نیو تاقمێکی جوڵای لە دەما بووە زۆر بە پاکتەمیزی ڕایگرتووە هیچ دانەکانی کلۆر نەبووە دانەکانی کە تەلەکەشی لەسەرە بەڵام کەسی واشەیە بە ساڵێ دوو ساڵ دانەکانی تەلەکەی لەسەرە فەوتاوە چونکە بە باشی پاکوتەمیز ڕاینەگرتووە. یەعنی دوای ئەوەی کە بە کارەکە بە زانستی دروست بکرێ پاکوتەمیزی ئەو کەسە پاکوتەمیزی خۆی. ڕاگرتن زۆر زۆر زەرورە بۆ ئەوەی بەردەوام بێ و تەمەنی درێژ بێ ئەو شتەی بۆی دروست کراوە. باش ئێستا جۆرێکی تازە هاتووە کە هەر ڕەنگەکەی پەمەییە بەڵام تەلی تیا نییە کە پێی ئەڵێن نیو تاقمی نەرم یان تاقمی تەواوەتی نەرم. ئەمە ئەتوانێ ئیشی ئەکریلیکەکە بکا ئەوەی کە تەلەکەی پێوەیە؟ بەڵێ هەر هەمان ئیشەکە، بڵێین ئەویش تەلی پێوەیە بەڵام تەلەکەی لە هەمان ڕەنی پوکەکە خۆیەتی، بڵێین ئەویش هەر پارچەیەکی زیادە ئەچێتە سەر دانەکە بۆ ئەوەی ئەو ئەو نیو تاقمە تۆزێک جێگیر کا لە دەمی نەخۆشەکەیا، ئێمە ئیعتیماد ئەخەینە سەر ئەوەی پارچەیەک ئایتر بڵێین لە کۆنەکەیا بە تەل بوو بەڵام لەمەیا مادەی flexible ی پێڵێن ئەم مادەی خۆی ئەو پارچەیە لە ڕەنی تەلەکە لە تەل نییە بڵێن لە ڕەنی ستیل نییە هەر لە ڕەنی پوکە هەر ئەو پارچە درێژبووی هەیە بۆ سەردانەکە ئەمیش بە هەمان شێوە پێویستی بە پاک تەمیز ڕاگرتنە بەڵام ئەوەیە بۆ ناحیەی جوانی کەسەکە کە پێیەکەنێ و تەلە دەرناکەوێت شتێکی پەمەییە هیچ یانی هەستێک بە بەرامبەرەکەت نایە کە ئەوە شتێکی سناعی لە دەمایە. زۆر باشە مادام هەموو جۆرەکانی دانە جوڵاوەکان پێویستیان بەوە هەیە کە بە شەو لە دەم دابکەنرێ هەڵبەت بە ڕۆژ لە دەم ئەکرێ و بە شەو لە دەم دائەکەنرێ دروستە وانیە؟ وا باشترە بەڵێ. بەڵێ سەرباری وەک جەنابی دکتۆر ئاماژەی پێدا پاک و تەمیزی پاک و تەمیزی پاک و تەمیزی جا کۆمەڵێک پزیشکی توێژەر لە کۆلێژی پزیشکی دانی زانکۆی سلێمانی توێژینەوەیەکی زانستیان کردووە دەربارەی پاکژی تاقمی ددان. یەکێک لەوانە کە بەشداری توێژینەوەکەی دکتۆر لازیانە، ئەو بۆتان باس ئەکات کە چیان بینیوە و هەروەها چۆن پاک و تەمیزی نیو تاقم و تاقمی تەواوەتی دان ڕابگرن. پاشەوە دەگەڕێینەوە خزمەتان بۆی باس لە ددانە جێگیرەکان بکەین، ئەوەی کە لەناو خەڵکا پێی وترێت جسر یان کیف و هەروەها پرسیارێکی هۆڵی سمالیشمان ئەبێت لە دکتۆر کاوە. لەگەڵمان بن. باس لەوە بکەین کە دوو شێوازی سەرەکیمان هەیە لە پاک و خاوێن ڕاگرتنی ئەم تاقمی دانانە ئەویش یەکەم بە شێوازی میکانیکیە دووەم بە شێوازی کیمیایە کە دواتر ئێمە باسی لێوە ئەکەین شێوازە میکانیەکە بریتە لە بەکارهێنانی فڵچەیەک یاخود باشتر وایە فڵچەیەکی نەرم بێ چونکە ئەم مادانە مادەی وەکو پلاستیکین ئەگەر بێت و فڵچەیەکی زبر یا تیژ بەکار بێ ئەبێتە هۆی ڕوشاننی لێرەوە داوا لە هاوڵاتیان ئەکەم ئەوەی کە کێشەی تاقمی هەیە خۆیان ڕاستەوخۆ نەچن هەوڵ بەن لە تاقمەکانیان بگرن بەڵکو سەردانی کەسانی پسپۆر بکەن تاکو یارمەتیان بات چونکە لە دوای لێگرتن چینێکی زبر یاخود ڕوشاویەک دروستە بێت کە توانای بەرگەگرتنی هەم ڕەنگ و هەم وردە زیندەوەری زۆری هەیە ئەم ڕێگا میکانیکە یەکەمیان باسمان کرد فڵچە بوو ئەو فڵچەیە ئێمە لێرە ئەگەر بێت و بە شێوازێک باسی بکەین هەروەکو ددانە ئاساییەکان ئەمەی لەبەر دەستمایە مۆدێلێکە بەڵکو تاقمی کەس نییە بە مۆدێل دروست کراوە ئەگەر تاقمەکە پێویستە پێش هەموو شتێک ئێمە هەوڵ بین لە شوێنێکی کۆنتترۆڵا بێ واتە شوێنێک بێ ئەگەر بتوانین زۆر بەرز نەبێ بەڵکو بتوانین دەستمان ڕاگیر بکەین تاکو بە تایبەتی ئەم جۆرە تاقمی ددانانە بە شێوەیەکی گشتی ئەتوانم بڵێم لە کەسانی بەتەمەنە کەسانی بەتەمەنیش توانای کۆنتترۆلکردنیان ڕەنگە تا ڕادەیەک کەمتر بێ لە چاو کەسێکی گەنجە بۆیە داوایان لێ ئەکەم لە کاتی شتنی تاقمەکان ڕاستەوخۆ بە پێوە لەسەر دەشۆر یاخود لە کاتی دەستنوێژا بێ لە هەر کاتێکی ترا بێ ڕاستەوخۆ تاقمەکە دەرنێن و بیەنە بەر ئاو بەڵکو پێویستە لە شوێنێکی تایبەتا بێ هەم بۆ پاکژی تاقمەکە هەم بۆی ترسی بەربوونەوەی تاقمەکە کە کەوتە خوارەوە ئەگەر بێت و بە پێوە بێ ڕەنگە بکەوێتە سەر زەوی و تاقمەکە ورد ببێ یاخود بشکێ یاخود درزی تێبێ کە ئەمەش کێشێکی زۆر زۆرە ئێمە ڕۆژانە بەرەو ڕوومان ئەبێتەوە بۆیە باشتر وایە لە شوێنێکی وایە بێت لە کاتی بەربوونەوە ترسن نەبێ لێی هەروەکو دانە ئاسایەکانی خۆمان چۆن ئەیشۆین ئێمە ڕێنمایی ئەکەین ئەگەر بێت و بە شێوەیەکی هێلکە یاخود شێوەیەکی بازنەی بە شێوەیەکی سیستماتیک بێ واتە ئەگەر ئێمە لە ڕووکاری سەرەوە دیوی دەرەوەی دەست پێ بکەین تەبیعی ئەمە پێویستە بەشە پلاستیکیەکەشی پێوە پاک کرێتەوە هەر بە شێوەیەکی ئاسایی زۆر چۆن وەکو دانەکانمان ئەشۆین هەمووی کۆنتڕۆڵە بێ لە لای ڕاست بۆ لای چەپ دیوی سەرەوە لە خواریشەوە لای چەپ بۆ ڕاستەوە بازنەی دەرەوەمان تەواو کرد بە هەمان شێوە لە بازنەی ناوە دانەکان ئەشۆین لە دوای ئەمەی کە دانەکان کۆتایی پێها و پێویستە ئەو بەشە پلاستیکیەی تری بە تایبەتی ئەم ڕووکارەی کە دەنووسێت بە مەڵاشۆوە پێویستە زۆر باش پاکرێتەوە هۆکارەکەی لەوایە زۆر جار ئەو وردە زیندەوەرانە لە ڕێگەی چینێکی تەنکەوە یاخود پەردەیەکی تەنک دروستەکەن لە نێوان تاقم و لەگەڵ مەڵاشووە مەڵاشووی کەسەکە بۆیە لێرانە توانای کۆبوونەوەی وردە زیندەوەرەکان زیاترە تا بتوانرێت ئیتیمامێکی زیاتر پێ بیرێ ڕاستە زۆر جار ئێمە بۆ لایەنی جوانکاری تەنها ڕووکاری دەرەوە وەرئەگیرێت پاکەکرێتەوە بەڵام ئەمە وەکو دانی ئاسایی نیە بەڵکو پێویستە ڕووکارەکانی تریش سەرجەمی پاک بکرێتەوە ئەمە وەکو. لایەنە ئەو لایەنەی کە باسمان کرد بە شێوەیەکی میکانیکی کە پێویستە بکرێت هینە سەر باسکردنی لایەنە ئەوەی کە مادی تایبەت بەکار یاخود پێ ئێمە پێڵێن لایەنە کیمیایەکەی لە ڕێگای chemical solution ەوە بێت یان لە ڕێگای بڵێن شلەی کیمیاییەوە بێت یاخود لە ڕێگای حەبەوە بێت یاخود لە ڕێگای ئەو تابلێتانەوە بێت کە ئێمە بە حەبی فەوار ناوی ئەهێنین لە کۆمەڵگەی ئێمەیە ئەو شلانی کە بەکاریە ئەتوانین بڵێن یەکێک لە کەرەسانی کە زۆر باشە بریتە لە بەکارهێنانی شلەی پاکژکەرەوەی ماڵ کە لە ناو خەڵکە فاستی پێوترێ کە ناوە زانستیەکەی sodium hypochlorite ە بەڵام بە شێوەیەکی ڕوون نابێ ڕاستەوخۆ بەکاربێ بەڵکو پێویستە بە ڕێژەی یەک بە دە ڕوون کرێتەوە چونکە ئەگەر ڕوون نەکرێتەوە هەڵبەت بۆن و تامێکی ناخۆش زیاد لە ڕادە بەدەر ئەیا بە تاقمی ددانەکە کە دواتر ئەو کەسە ڕەنگە نەتوانێت تاقمی ددانەکە لە دەم بکات بۆیە ئێمە ڕێنمایی کەسەکان ئەکەین بە ڕێژەی یەک بە دە ڕوونی بکەنەوە لە دوای ئەوەی کە بڵین لە دەفرێکی تایبەتە ئەو شلەیە ئەگیرێتەوە دائەنرێ و تاقمەکە تێیدا نوقم ئەکرێت بڵێن ئێمە ئێستا ئێمە sodium hypochlorite مان تێ نەکردووە بەڵام پێویستە تاقمەکە بە تەواوەتی نوقم بێ واتە نابێ هیچ بەشێکی بە دەرەوە بێ لە ناو شلەکە ئەبێت و ئەم شلەیە بۆ ماوەی کەمتر لە دە خولەک چەندین توێژینەوە کراوە لەسەری هیچی ڕێنمایی ناکە کە لە دە خولەک زیاتر بێ بەڵکو پێویستە لە دە خولەک کەمتر بێ ڕۆژی یەک جاریش بەکاریە یەکێکی تر لەو شلانەی کە بەکاریە ئەتوانن هەر ئاوی ئاسایی بەڵام لەگەڵ بەکارهێنانی چەندین کەرەسەمان هەیە یەکێک لەوانە مەسەن حەبی فەوارە کە ئێمە ئەمڕۆ لامان هەیە وەکو نمونەیەک بەکاری ئێنین. بۆ بەکارهێنانی ئەم حەبە پێش هەموو شتێک پێویستە دڵنیابین لەو ئاوەی کە بەکاری ئاوێکی خاوێن بێت خاوێن مەبەستمان لەوەیە ئەگەر زۆر لە ماڵان ئاوی فلتەر هەیە کە فلتەر ئەکرێ یاخود ئەتوانن ئاوی کوڵاوی ساردەوبوو بەکار بێنن ڕێنمایی ناکراوە بەوەی کە ڕاستەوخۆ ئاوی ئەوەی کە ئێمە خۆمان پێڵێن ئاوی تەنکی سەربان بەکار بێنرێ یاخود ئاوی بەلوعە بەکار بهێنرێ لەبەرئەوەی زۆر جار ئەشێ وردە زیندەوەر هەبێ لەم ئاوەدا کە بگوازرێتەوە بۆ کەسەکان ببێتەوە هۆی تێکدانی باری تەندروستیان بۆیە باشتر وایە ئاوێکی خاوێن بێت ئەم حەبە کە تێی ئەکرێ وا ڕێنمایی ئەکرێ کە تەنها حەبەکە بەجێ بهێڵرێت تەبیعی ئەمە ئەبێ لە دوای پاکژکردنەوەی میکانیکیەکە بێت ئەبێ پاکژکردنەوەی میکانیکی بۆ بکرێ ئەو پاشماوەی خۆراکی و ڕەنگی کە لەسەرێتی لا ببرێ لە دوای ئەو ئەم حەبە ئەهێنرێت ئەکرێتە ناو ئەم ئاوە و تێیدا بەجێ ئەڵرێ ئەگەر برادران بتوانن شانی بن ڕاستەوخۆ ئەم ئاوە خۆی وەکو فەوارێک دروست ئەکات ئەم فەوارە ئۆتۆماتیکی ئیشی خۆی ئەکات پێویست بۆ ناکات تێک بیرێ یاخود بخرێتە ڕێک سەر تاقمەکە لەناو ئاوەکە ئەو جۆرە گیراوەیەک دروستە بێ ئەم گیراوێ ئەو کارە کیمیایی خۆی ئەکات و وردە زیندەوەرەکان لەناو ئەبات دیارە زۆر ڕێگای تری هەیە مەسەرم کۆمەڵێک توێژینەوە ئاماژەی بەوە یاوە کە وەکو acetic acid کە وەکو سرکە وایە بەکار هێنراوە و effect ەکە دروستەکە لەسەر ئەوەی کە ئەو وردە زیندەوەرانە لەناو بەرێ و ئەوەی جێی ئاماژەیە لەو وردە زیندەوەرانە ئێمە کەڕووی ناودەم زۆر یەکێکە لەو حاڵەتانی کە زۆر ڕوبەڕوو ئەبێتەوە لەو کەسانی کە تاقم لە دەم ئەکەن لەبەروی زۆر بە خێرای توانای گەشەکردنی هەیە بە تایبەتی لە کەسانی بەتەمەنە کە سیستمی بەرگریان کەمێک لاوازە و بۆیە باشتر وایە ئەم سرکەی کە باسمان کرد سرکەکە ئاماژەی پێیراوە کە بەکاریەت وەکو sodium hypochlorite بەڵام هەڵبەت ڕێنمایی زیاتر کراوە بە بەکارهێنانی sodium hypochlorite لە چاو سرکەیە و پێویستە ئەم مەوادە کیمیایانە بەو شێوازە بێ کە لە ڕێگەی کۆمپانیاکانەوە ئاماژەی پێ ئەیرێ بۆ نمونە زۆر کۆمپانیا هەیە ڕێنمایی ئەکا لە شەوێکدا تەنها یەک حەب بەکاربێنرێت لە 24 کاتژمێرە تەنها یەک حەب بەکاربێنرێ و پێویستە شەوانە ئەم تاقمە لە ناو دەم دەربهێنرێ بخرێتە ناو ئاوە نابێ لە ناو دەما بێڵرێتەوە لەبەر چەند هۆکارێک یەکێک لەوانە بۆ پشوودانێک بەو نەرمەشانانەی ناودەم کە ئەم تاقمی تاقمیان هەڵگرتووە بە تایبەتی لە تاقمی تەواویە. هاتینەوە خزمەتتان، لێوە دەست پێ ئەکەین کە بۆ دروستکردنی دانی جێگیر، ئەوەی کە پێوترێ جسر یان کیف، پێویستە دان بچووک بکرێتەوە. هەندێ جار دانێک هەندێ جار زیاتر لە دانێک. بەردەوام پرسیاری خەڵک ئەوەیە ئەگەر ئێمە دانێک بچووک بکەینەوە و دروستکردنەوەی دانێکی لەدەستچوو، ئەبێ دانێکی سروشتی بچووک بکەینەوە. ئەوەی ژێرەوە چی لێ بەسەریە؟ دکتۆر کاوە؟ تەبعەن هەموو دائیمە دکتۆرەکان زانست researcher ەکان لە بەحسا بوون بۆ ئەوی کە لە توێژینەوەی زانستیا بوون بۆ ئەوەی کە بەدیلێک بدۆزنەوە بۆ ئیشێک کە بڵین هەنێک شتی لایەنی خراپیە بوو بۆ من دانە جوڵاوەکان خەڵک بڵین عامی خەڵک زۆر لی مۆرتاح نییە چکاڵێ ناخۆشە بێنمە دەرەوە یان شلە بێتەوە مۆقفێکی محریجی بۆ دروستەکە لەبەر ئەوە دوای زانست بەدوای چیا ڕۆی هەوڵی ئەوەی یا کە دانی جێگیر دروست کا. تەبعەن بە چی جێگیر ئەکرێ؟ پرسیارەکە لەوە لەوێوە دەست پێکا. ئەبێت دانێکی ساغی دوو دانی ساغ یان دانێکی ساغی نەخۆشەکە بچووک بکرێتەوە و بکرێ بە قوربانی تا حدێک چونکە تەمەنێکی خۆی هەیە هەموو دانێک بۆ ئەم دانە جێگیرە. بۆ نموونە یانی گەر کەسێک دانێ دوو دانی کێشا بێت پێویستە جیسرێکی سابتی بۆ دروست کرێ گەر حەزی لەو بەشە بێ بڵێن لەو جۆرە بێ. پێویستە دانێک لە پێش شوێنە کێشراوەکە و دانێک دوای شوێنە کێشراوەکە دکتۆری دانەکە بۆی بچوک بکاتەوە بۆی تەحزیرکە اینجا قاڵبی بۆ گرێت ئەینێرێ بۆ مختبەر بڵێن خۆی دوو دانی کێشا بێت چواردانێکی بۆ دروست کرێ یانی هەم عەدەدی دانە سناعەکانی زۆرە بێ هەم دوو دانی ساغیش مەجبورە بین ئێمە بچوکی کەینەوە بۆ سابتی بکەین طبعا ئەو دانە کە بچوک ئەکرێتەوە ڕاستە دواجار کیفێک ئەکرێتەوە بەسەریا بەڵام هەر زروفێکی بۆ گونجێ گەر نەخۆشکە زۆر باش پاک ڕای نەگرێ ئەویش تەمەنێکی هەیە ینی بەڕاستی تەمەنی ئەو دانانە کە لە ژێر ئەو کیفیان لە حدودی ئەگەر پاکتەمیزیش ڕایگرێت ده ساڵ بۆ 15 ساڵ ئەتوانین بڵێن ئەو پەڕی 20 ساڵ ئەمێنێتەوە. دوای 20 ساڵەکە چی ڕۆیە؟ دانەکە لە ژێرەوە ئەڕزێ زۆر case مان هەیە زۆر حاڵەتمان هەیە یەتە لامان لە کلینیکی تایبەتی بێ یان لە هەر شوێنێکی تر بێ سەیرەکەی دانەکەی ئەڵێ دکتۆر دانە سابتەکەم ئەجوڵێ کە سەیرەکەین چێکی یەکەین سەیرەکەین دانەکەی ژێری ڕزیوە ئیتر هیچ شتێک نەماوە دانە سابتەکەی ڕابگرێت و دانەکە توانین یەتە دەرەوە یانی بەڕاستی. بەڵێ باشە جا ئەلێ با پرسیاری ئەوە بکەم چەند جۆرێک هەیە بۆ دروستکردنەوەی دانە جێگیرەکان یان جسرەکان یان کیفەکان جۆرێکیان پێوترێ سیرامیک کە لە دەرەوە سپیە لە ناوەوە ڕەشە لە ناوە مەعدەنە و جۆرێکیان پێوترێ زڕگۆن با واز لە ئیماکس بێنین جارێ بەس ئەم دوو جۆرەم بۆ باس بکە لە ڕووی باشی و بەهێزەوە وەکو یەکن یان زڕگۆنەکە لەبەری گرانترە باشترە؟ وەڵایی وەکو باشی ئەوە تەبعەن لە جۆری دروستکردنی ماددەکە خۆیایەتی وەکو باشی هەردووکیان باشن هەردووکیان بەهێزن وەکو پێشتریش ئاماژەم پێ ئەویش هەر لە نەتیجەی داواکاری خەڵکەوە ئەم سیرامیکە زرکۆن دروست بوو چونکە سیرامیک تەبقێک معدن لە ژێرەوە تەبقێک معدن هەیە یانی frame ێکی معدن دروست دەکرێت ئینجا ڕووپۆشەکرێت بە مادەی سیرامیک بۆ جوانکاری بەڵام ئەم لەبەرەوەی لە ژێرەوە تەبقێک معدن هەیە ئەم سیرامیکە لە سا سەڕنێکی natural نایە بە دانەکە بۆیە کە ئێمە دانە سابتەکە دانین لە دانێکی natural لە تەنیشتەوەیەتی کە مقارنەیانەکەی هەستەکەی شتێکی غەریب هەیە یان زۆر جا قەراغێکی ڕەش لە بەشی سەرەوەی دەرەکەوێ لە نەتیجەی ئەم شتەوە بڵین زرکۆن دروست بوو زرکۆن چییە؟ لە باتی ئەو frame ە مەعدەنە frame ێکی زرکۆنی هەیە یعنی مادەی زرکۆنە ڕەنەکەی natural ە هەر لە ڕەنی دانی تەبیعیە چی ئەویش color ی هەیە بەپێی color ی ڕەنگی دانی نەخۆشەکە هەڵەبژێردرێت لەبەرەوە معدەن نییە لە دروستکردنی دانی زرکۆنا هیچ معدەنێک نییە زیاتر لە natural ئەچێت و لە یانی نەخۆشکە زیاتر پێی مورتاحە بۆیە من زیاتر بۆ case ەکانم کە دانی پێشەوەیانە زرکۆنیان بۆ هەڵەبژێرم بەڵام تۆزێ نرخەکەی گرانترەکەوێت لەسەر نەخۆشەکە. وەکو باشی و خراپی؟ وەکو باشی و خراپی ئەتوانین بڵێین هەردووکیان باشن مەوزوعەکە بەس ناحیەی ئیستێتیک و جوانیە. باش لە مەسەلەی جوانیە ئێستا باو باوی Hollywood smile ە هەرچی هەڵەسا لە Hollywood smile م بۆ بکە هاتووم Hollywood smile بکەم لە کاتێک کە تێگەیشتنێکی باش نیە لەسەر Hollywood smile ئەڵبەت لە داهاتووە کار لەسەر ئەو مەسەلەیەش دەکەین بەس پێم بڵێ Hollywood smile بۆ جوانیە بۆ تەندروستیە؟ لە زۆربەی حاڵەتەکانا بۆ جوانیە خەڵکەکە بۆ جوانی پەنای ئەباتە بەر تەبعەن مەسەلەی Hollywood smile وەکو دروستکردنی دانە ئێمە لە دروستکردنی دانایین هەر پێنج ڕووی دانەکە بچووکەکەینەوە بەڵام لە ناحی Hollywood smile ە تقریبان ڕوویەک بۆ دوو ڕووی دانەکە بچووکەینەوە تە بەشی دەرەوەی بچووکردنەوەگار چەنە کەمیش بێ تۆ دواجار تەبقێکی سناعی ئەخەیتە سەر ئەو دانە ئەگەر ئەو تەبق سناعیە لە شوێنێکا کورتی هەبێ یان درێژ بێ یان شتێک بێ هەر ئەبێتە هۆی مەوزوعی خواردن کۆک بوونەوە ئەویش یانی پێویستی بە ئیهتیمامێکی تایبەت هەیە بۆیە بەڕای من هەموو کەسێک پێویستی بە Hollywood smile نییە Hollywood smile بۆ یەکێک باشە کە دووسێ مشکلەی هەبێ لە دانەکانیان بۆ نمونە دانەکانی خوار بن یا شاشێکی زۆر هەبێ ڕەنەکەشی ناشرین بێ لەگەڵ یان پارچە شکاوی هەبێ یان چەند پڕکنەوەیەک لەسەر ڕووی دانەکانی بێ ڕەنەکەی تێکچوو بێت ئەگەر دووسێ مشکلە بێکەوە کۆ بووبێتەوە بەڕاستی ئینجا من هانی نەخۆشەکانەیەم کە ئەوە بکەن چونکە دواجار ئەمیش شتێکی سناعی ئەچێتە دەمی. کەسەکە و سەر دانەکانی و پێویستی بە ئیهتیمامیش تایبەتە و ئەو هۆڵیود سمایڵەش تۆ نان نانی پێ خۆیت زەخ ئەچێت زەختی ئەکەوێتە سەر یعنی مشکلەی هەیە جارجار ئەشکێ بەربوونی هەیە یعنی کەسەکە بە دایمە تووشی ئەوە بە هاتوچۆی دکتۆر بکاتەوە. ئەویش وەکو دانە جێگیرەکە وەکو جسرەکە کە دوای 20 ساڵ تووشی مشکلە بێ؟ بە تەئکید ئەگەر پاکوتەمیز ڕانەگیرێت لەوانەیە دانەکەی ژێری تووشی موشکیلە ببێت. باشە جا ئێوە یان ئێمە یان هەموومان خودا دانەکانی خۆمانی پێداوین هەر بەو مناسبەتەی کە زۆر کەس پرسیارم لێکا من دانی خۆم هی خۆمە هۆڵیود سمایڵ و ئەوانە نییە سوودی دانە سروشتەکان چییە ئەچینە لای مامۆستایەکی تر لە زانکۆی سلێمانی کە بەڕێز دکتۆر سەعید شێخ عەبدوللەتیفە بۆی بۆتان باس بکات کە سوودەکانی دان چێکە و بە شێوازێکی زۆر تایبەتی بۆتان باسەکا. بینەری ئەو بن پاشەوە گەڕێنەوە بۆ لای دکتۆر کاوان بۆی کە باس لە دانی چێنراو یا دانی بڕغوو بکەین کە زۆر کەس پرسیاری ئەوە ئەکا دانی چێنراو شێرپەنجە دروست ناکا بینەری دکتۆر سەعید بن و دەگەڕێنەوە لاتان. بۆ خواردن mastication eating کە بریتییە لە سێ شت cutting tearing grinding ئەڵێن بیزانە دادە کاکە ددان چەند بۆ تۆ چاکە بۆ خواردنی ڕۆژانە پێویستیمان بە دانە لە بۆ خواردن جوینە نان قرتان گۆشت پچڕینە. ئەمە کەڵکێکی گرنگە. کەڵکەکەی دووهەم هەر بۆ خواردن ئەوەیە کە بۆ گەدە، بۆ هەرس زۆر گرنگە. ئەڵێ گەدە سوپاسگوزارە بۆ ئەو ددان و زارە، هیلاک نابێ و بەکارە چوونکە هەرسی لەبارە. خاڵێکی کە for aesthetic facial appearance یانی بۆ جوانی دەموچاو یا بۆ ڕوخسار. ئەڵێ بۆ جوانی دەموچاوە لە ژنا بێ یا پیاوە، کە دان نەما لە دەما جوانی نیگای تۆ نەما. ئەمە لە هۆنراوەیەکی فارسیەوە هێناومانە کە ئەڵێ دندان کە در دهان نباشد خندە بد نماست دکانی بی متاع چرا وا کند کسی یعنی دوکانێ شتی تیا نەبێ چۆن ئینسان ئەیکاتەوە کەواتە دەمیش دانی تیا نەبێ کە دان نەما لە دەما جوانی نیگای تۆ نەما دەمی بێدان ئاوایە پێکەنینی لێ نایە وەک دوکانی بەتاڵە تیا نەبێ ئاڵوواڵە. کە دان لە دەما ماوە ماسوولکەی ئەو دەموچاوە دان لە ژێریا بمێنێ ڕوخسار ی جوان ئەنوێنێ. شاعیری بەرزی کورد مەحوی ئەڵێ، ئەو لێو و ددانەم دی بە جارێ لە بەر چاوم هەموو لەعل و گەوهەر کەوت. بەڵام بۆ قووڵتر کە لێوی چواندووە بە گوڵ و ددانیش بە گەوهەر ئەڵێ، کە بە لەعل و گەوهەر ئەو لێو ددانەی دانیشان ئەو ڕەهەندەی شاخەکانە سەری خۆی هەڵگرتووە گوڵەکە ڕووی نایە لەبەر لێوی ئەو لێوە جوانە خۆی دەرخا چۆتە شاخەکان ئەم خۆشارەوەی ژووری سەدەف گەوهەرەکەش مروارێکەش چۆتە ناو گوێچکە ماسیەکەوە یانی مەحارەکەوە لە بن دەریا خۆی نقوم کردووە. خاڵێکی کە phonetic speaking or pronunciation یەعنی گۆ یا قسەکردن. هەندێ پیت بە لێو و دان هەندێ بە دان و زوبان. کە دانی نەکێشابێ دانی بڕەر تەواو بێ زار دێتە گۆ بە جوانی وشە و فیکە و گۆرانی. بۆ مۆسیقا و گۆرانی یا شمشاڵی ئێرانی لێو و ددان پێویستە ئاوازی خۆش ببیستە. چەنەها لەو میوزیسیەنانە یەنە لای ئێمە بەینی دانەکانیان بۆ شاشەکەین بۆی شمشاڵە ئێرانێکە بچێتە بەینی دانیانەوە بۆی ئاوازێکی جوان دەرکەن بۆیە ئەڵێن لێو و ددان ف و ڤ بە لێو و ددان ئەوترێ بەڵام بۆیە ئەڵێن زمان و ددان س و ت و د و ش و ث ئەمانە بە دان و بە لێو و ددان بە زمان و ددان ئەوترێ زمانی لە دەمایە وشەی جوانی بۆ نایە بۆچی چونکە دانی تەواوی نییە دانی ناتەواوە چەند دانێکی کێشاوە بە کفتە ئەڵێ فڵتە دەمی بێدان گرفتە خاڵێکی کە biting gentle biting strong biting گازێکی سووک و هێواش گازێکی بە ڕقەوە وەکو خەنجەر وەکو نەشتەر ئەڵێ لە کاتی خۆشی و نازا گاز بەدان بۆ ناز ناز. گازی سووک لەو دولبەرە خۆشەویستە و هاوسەرە یان کۆرپەلە و ژیکەڵە هیوای ژینی ئەم گەلە. لە کاتی کێشە و شەڕە گاز یەگرتن نەشتەرە بۆ جەستەی ئەو بەشەرە. وەک خەنجەر کاریگەرە چەکی ئامادە باشە بەکار بێدەنگ بەلاشە Effective، Ready، Silent and Free of Charge پارەشی پێ نایی بۆ بەرگری بەکارە شوێنی لەسەر پێست دیارە بە بەراوردی دانی ئەنجامداری ئەزانی سەیرەکەی ئەڵێ ئەو منی گاز گازی لە من گرتووە ئەڵێ نە ئەو گازی لە من گرتووە سەیرەکەی پرینتەکەی لەسەر پێستی دیارە بەراوردیەکەی ئەزانی ئەو نییە ئەوی کەیە خاڵێکی تر as an aid to guess the age بۆ ئەوەی کەوا بزانی تەمەنی ئەو مناڵە لە خوار 18 ساڵ یا 12 ساڵەوە لە پێش 18 ساڵانە چ دانێک یا چەند دانە لە زارا دیارە دانی تۆش تەمەنی ئەزانی چونکە چ دانێکە یاخود چەند دانی لە دەمایە بەهۆی ئەوەوە توانیت تەمەنی بزانی بۆ نمونە ئەم دوو دانەی خوارەوەی پێشەوە لە شەش ساڵیە لە قۆناغی یەکە کە تەمەنی شەش ساڵ بۆ حەو ساڵە ئەکەوێ و یەتەوە بەس ئەو دوو دانە پانەی سەرەوە کە وەکو دانی کەروێش گوایە دانی کەروێشکیە لە حەو ساڵ بۆ هەر ساڵە کە لە قۆناغی دوایە لە پۆلی دوایە ئەکەوێ و یەتەوە بەوە تەمەنی مناڵەکە ئەتوانی دەستنیشان کەی. خاڵێکی گرنگی تر Dentolegal or Forensic Dentistry لە طبی عەدل و یاسا زانیاریدان زۆر خاسە. کاتێ تاوانبار ونە لە نێو دۆست و دوژمنە قاڵب و تیشکی ددان لە نێو لیستی خەستەکان شوێنی گاز لەسەر پێستە وەک مۆری پەنجەی دەستە. هەمووی یارمەتیدەرە بۆ پرۆسەی دادوەرە. دانێکی کۆن گەر بێنی بە چەکوش بیشکێنی، خوێنی مەییو لە نێو دان ئەمێنێ تا دێر زەمەن. گرووپی خوێنی ئەزانی لە نێو کڕۆکی دانی دی ئێن ئەی و stem cell زانستی جینە بۆ هێڵ لە تاقیگە شیکاری بۆ کێشە واڵاکاری. کەوابێتە یارمەتیمان ئەیا لە پزیشکی ددانی دادوەریە بۆ دەستنیشانکردنی ئەو کەسەی کەوا کارە خراپ نەشیاوەکەی ئەنجام داوە. دکتۆر کاوە جەنابت جگە لەوەی کە مامۆستای زانکۆی سلێمانیت هەر تێزی دکتۆراکەت لەسەر چاندنی دان بووە ئەم بڕگۆی کە ئیخەنە ناو ئێسقانەکەوە پرسیارەکە ئەوە ڕێگەی کەم شێرپەنجە دروست ناکا؟ هیچ ئەساسێکی زانستی نییە شێرپەنجە هیچ ڕەبتێکی نییە بە چاندنی دانەوە زۆر ئەو پرسیارانەمان لێکە خەڵک ترسی لا دروست بوو یعنی مەوزوعی چاندنی ددان ئەگەر نەجاحەت نەیەنێ یەک نەگرێت لەگەڵ ئێسقانی نەخۆشەکەیا مجرد چۆن دانێک کە ئەکەوێتە لەقین بەوەی نەخۆشی پوکەوە دانیش تەبیعی ئەو زەرعەش بە هەمان شێوە وای لێت و بە بەسیتی دەرێنرێت طبعا چاندنی دان لە ساڵ 97 نەجاحەتی هەیە یعنی تۆ لە 100 زەرع 97 زەرع نەجاحەت هەیە گەر بە شێوەیەکی زانستی و مەزبوط و سیستمێکی باش هەڵبژێرێت و بە شێوەیەکی پاکتەمیز بکرێت بۆ کەسەکە. باشە ئەگەر بە شێوەیەکی زانستی بکرێت و پاک بکرێت و هەتا کۆتایی و ئەمانە بۆ یەک دان و دوو دانە بێ یان بۆ تاقمی تەواوەتیشە بێ؟ بۆ لە یەک دانەوە هەتا تاقم کامل بە شێوەیەکی کامل ئەتوانیت بە چاندنی ددان دروست بکرێتەوە تەبعەن ئەوش مەرجی خۆی هەیە. باشە کە کەسەکە قەرارە دروستی بکات سە زۆر کەس لە ئەوروپاوە لە ئەمریکاوە لە بەریتانیاوە گەڕێتەوە لێرە دان چاکاتەوە لەبەرەوەی نرخەکەی هەرزانترە بە نیسبەت چاندی دانەوە بە تایبەتی بۆ لێرە هەرزانترە تا لە ئەوروپا ئەوانەی ئەوان باشە ئەوانەی ئێمە عادیە؟ نەخێر هیچ فەرقێک نییە خۆشبەختانە ئێستا کوردستان کراوەتەوە بە ڕووی عالەما و هەموو ئەو شەریکاتانی کە لە لە وڵاتان زەرعی دان دروست دەکەن چاندنی دانیان هەیە وەکالەت هەیە لە سلێمانی و لە هەولێر یعنی ئەو ئەو چاندنێک کە ئێمە لێرە بەکارێنین هەر ئەو چاندنێک کە لە ئەوروپا بەکارێنن. تا ئێستا زۆربەی قسەکان کە کردوومانە باس باسی ئەوە بووە کە ئەو کاتەی ددانی جێگیرت هەبوو جوڵاوت هەبوو دانی دروستکراوت هەبوو پێویستە پاک و تەمیزیەکەی ڕابگری هەڵبەتە دانی چێنراویش زەرع بە هەمان شێوە پێویستی بە پاک و تەمیزی پاش چاندن هەیە بەڵام پێش چاندنیش پێویستی بەوە هەیە پوکێکی باش و بەهێز و تەندروستی هەبێت کەسەکە؟ بەڵێ وەکو هەموو نوع جۆرەکانی تری دروستکردنی ددان چاندنی دان پێویستی بە تایبەتمەندیی تایبەت هەیە بۆ نمونە کەسەکە کە یەت بۆ لامان ئەبێ پوکی تەندروست بێ بڕێکی باش لە ئێسکی شەویلگەی مابێت چونکە دواجار ئێمە. چاندنەکە بە زەبری ئێسکی شێلگەی نەخۆشکە توونەکەین چاندنەکە لە ناو ئێسکەکەیا دانرێت ئەگەر ئێسکێکی بڕێکی باشی هەبێت لە ئێسک ئەتوانین چاندنەکەی بۆ بکەین هەرچەنە ئێستا بڵێن دنیا بەرەو پێشکەوتنێکی باش ڕۆشتوە لەو بوارە بەدیلی ئەوەش دروست کراوە یعنی حل بۆ و کەسانش دروست کراوە دۆزراوەتەوە کە ئێسکەکان زۆر پوکاوەتەوە هەر لە ڕێگەی زەرعی دانەوە بەڵام دواجار ئەگەر کەسێک سەردانی کردین و پوکی باش نەبوو یانی تەندروست تەندروست نەبوو پوکی ئێمە مدەیەکەین بە نەخۆشەکە ئامۆژگاریەکەین motivation ی نێ بۆی پوکی چاک بێتەوە یان هەچ مشکلێکی پێ بێت دواتر چاندەکەی بۆ چا لەبەرەوەی کە ئێستا team work هەیە هەم لە کوردستانی خۆمان هەم لە دەرەوەی کوردستانی خۆمان یەکێک لەو پسپۆرانەی کە لە بواری دەمودانا هەیە کە لە پێشەکی بەرنامەکەشا بینیتانە بەشێکی بەرنامەکە قسەی بۆ کردن دکتۆر شۆخان وەک پسپۆرێکی نەخۆشەکانی پوک کە لەمان کاتدا ئێستا خوێندکاری دکتۆراشە لەو بوارەیە ئەو بۆتان باس دەکات کە چۆن ئەتوانن تەندروستیی پوک و شانە پاڵپشتەکانی دانتان بە باشی هەبێ هەم بۆی کە بتوانن تام و چێژ لەم خواردنانە وەرگرن و هەم خوا نەخواستە ئەگەر دانەکانتان لەدەستدا ویستان بیچێننەوە بۆی کە زەمینەیەکی بناغەیەکی باش و لەباری هەبێ بۆ چاندنەوە. پاش ئەوە من ئەگەڕێمەوە خزمەتتان بە شێوەی گرافیک بۆتان باس دەکەم ئەگەر دانێکت هەڵکێشا و بێ ددان بووی چ زەرەرێک ئەکەیت و چ زەرەر لە دانەکانی ترەیت و پاشەوە بەرنامەکە کۆتایی پێ ئەهێنین وەک هەمیشە بینەر بن. بۆیە سەلامەتی بووک بۆ چاندنی دان موهیمە لەبەر ئەوەی کە ئەو زەرعە کە دائەنرێ پێویستە ئێسکێکی باش و بەقوەت لە چواردەوری دانەکە برغۆکە هەبێت بۆ ئەوەی لە داهاتووە نەکەوێت و بەمەش بەچی دەست ئەکەوێت لە بە دانیشتنێکی مەزبوط و بەردەوام ڕۆژی دووجار بەلایەنی کەمەوە بەکارهێنانی پەتی دانەکان و خواردنی تەندروست، نەکێشانی جگەرە لەگەڵ نەکێشانی نێرگەلە، لەبەر ئەوەی ئەمانە بە یەک ڕۆژ و دوو ڕۆژ ناکرێت، بەڵکو لە سەرەتای تەمەنەوە تاکو کۆتایی بەردەوام ئەم سەلامەتی پوک ئەتوانی بەدەست بێنیت. ئەو کاتەی ئێوە ددانێک هەڵدەکێشن پێتان وایە تەنها ددانێکتان لەدەست داوە بەڵام نازانن چیتان کردووە تەماشای بەردەمی من بکەن ئەگەر بێت تۆ دانە ددانێکی هەمیشەی بێ ئەو کاتی کە دانەکە هەڵدەکێشن ددانێکی پێش ئەو ددانە لەگەڵ تێپەڕبوونی کاتا بەرەو دواوە دەخزێت و ددانێکی پشتەوەی ئەو دانە لەگەڵ تێپەڕبوونی کاتا بەرەو پێشەوە دەخزێت. ئەمە دوان. جگە لەوە ددانێکی بەرامبەر ئەو ددانە کە بۆ خۆی دەنیشێتە سەری لە کاتی نان خواردنا، ئەویش لە جێگاکەی خۆی دەترازێ، بۆ نمونە ئەگەر دانی شێلگەی خوارەوەتان هەڵکێشابێت، دانەکەی شێلگەی سەرەوە دەترازێ بەرەو خوارەوە، ئەویش لە جێگاکەی خۆی دەردەچێ. کەواتە ئێوە یەک ددانتان هەڵکێشاوە، بەڵام لەگەڵ ئەوەیا سیانی تریشتان خراپ کردووە. سەرباری ئەوەش ئەگەر بێتو ئەو ددانە لە ددانەکانی دواوە بێت، واتە ددانی خرێکان بێ، ئەو کاتە لەگەڵ تێپەڕبوونی کاتا کرداری جوینیشتان تێکدەچێت و زەرەر بە گەدە و بە ڕیخۆڵەتان دەگەیەنن و هەر لە ناو دەموچاو و ڕووی مرۆڤدا ئەم جومگەیە کە جومگەی شەویلگە ناسراوە لەگەڵ تێپەڕبوونی کاتدا تووشی تەقەتەق دەبێ چونکە هاوسەنگی کاری ئەوەش تێکدەچێ. سەرباری ئەوەش ڕووی مرۆڤ بە شێوەی قوپان دەقوپێت لەگەڵ تێپەڕبوونی کاتدا و دەرکەوتەی مرۆڤ ناشرین دەکا. خۆ گەر بێت و ئەم ددانەی کە ئێوە هەڵتان کێشاوە لە ددانەکانی پێشەوە بێ، سەرباری ئەوەی کە باسمان کرد بۆ جوانی دەرکەوتە و ڕووی مرۆڤ تۆزێک ناشرین دەکات و سەرباری ئەوەش پچڕانی خواردنتان نامێنێت، توانای پچڕانی خواردنتان نامێنێ. کەواتە ئەگەر دانمان لە دەستدا، ئەگەر دانەکانی پێشەوە بێت توانای پچڕان تێکدەچێت لەگەڵ جوانی و ئەگەر دانی دواوە بێ توانای خواردن جوین و کاریگەری دەبێت بۆ سەر ڕیخۆڵە و بۆ سەر گەدەی مرۆڤ. ئەمە ئەگەر دانی هەمیشەیی بێ. خۆ ئەگەر بێت و ددانی شیری بێ، لەم نموونەیە تەمەشای بکەن، ددانە شیرێکە و کاتێک کە هەڵیدەکێشن پێتان وایە کە دێتەوە، بەڵێ دێتەوە. بەڵام تەمەشا بکەن بزانن چی ڕووەدات، چۆن ئەو ددانانەی تر بەیەکەوە جووت دەبن و ڕێگە دەگرێت لە هاتنە دەرەوەی ددانە هەمیشەییەکە. زۆر کەس پرسیاری ئەوە کە ئەگەر من ئەو ددانە هەڵکێشم ئەڕوێتەوە؟ لە ددانی شیریدا ئەگەر تەمەشای ئەم تەنیشتەی من بکەن ئەمە وێنەی تیشکی مناڵێکە. تەماشا بکەن ددانە شیریەکان لە ژێرانەوە ددانی هەمیشەیی هەیە بەڵام تەنها لەبەرئەوەی کە ددانی هەمیشەیی هەیە بۆیە ئەو ددانە کە تۆ هەڵیەکێشیت دواجار ددانێکی تر جێگەی دەگرێتەوە بەڵام ئەگەر لە پێش وادەی خۆیا هەڵیکێشیت ئەو کاتە کێشە بۆ ددانە هەمیشەیەکە بۆ دەرهاتنی ددانە هەمیشەیەکە دروست دەکەیت خوار دەردەچێ و پێویستی بە کۆمەڵێک کار دەبێ بەڵام ئەگەر پزیشک ناچار بێ لە ڕاستیا باشترین چارەسەر لە زۆربەی دۆخەکانا هەڵکێشانی ددانە چونکە ئەگەر بێتو پزیشکەکە بۆی چارەسەر نەکرێ بە پڕکردنەوە و بە چارەسەری ناواخنی ددان یان بە بڕینی دەماری ددانەکە ئەو کاتە ناچارە بێ کە هەڵیکێشێت. بەڵام ئەگەر هاتوو ئەو ددانەی کە ئێوە هەڵیدەکێشن بۆ نمونە تەمەشای ئەمەی تر بکەن ئەمە وێنەی تیشکی کەسێکە کە پێگەیشتووە و دانەکانی هەمووی هەمیشەییە هەر دانێک لەو دانانە هەڵکێشن بە هیچ شێوەیەک ناڕوێتەوە تەنانەت لە دانەکانی مناڵیشا ئەگەر مناڵەکە تەمەنی سەروو شەش ساڵ بێت و ئەو خرێ لە خرێ هەمیشەیەکان بێ بە هیچ شێوەیەک ڕوانەوەی نییە لەبەرئەوە هەتا ئەتوانن پارێزگاری لە دانەکانی خۆتان بکەن. هەموو بەرنامەیەک هەیە وەیبینن 50 تا 52 خولەکە بەڵام هەموو بەرنامەیەک لەمانە نزیکەی پێنج هەتاوەکو پانزە کاتژمێر زیاتری پێچێت بە خوێندنەوە و ئامادەکاری و کاروباری گرافیک و تا کۆتاییەکەی جا لێرە لە کۆتای ئەم زەمبیلەی بەرنامەی چارەیە کە تایبەت بوو بە بێددانی وردەکارەکانی بێددانی بەو هیوام کە وردەکارەکانی جۆری دان دەستکردەکانتان زانی بێت و بزانن ئەو کاتێک کە ددانێک لە دەستدان چۆن بە دوای چارەسەرەکە گەڕێن و سەردانی پزیشکی دانەکەن دەودانەکانی خۆتان وەک لە ئەمانی مێشنا بینیتە لە ناو بەرنمەکە یەکێکە لەو شتانەی کە بەڕاستی دروستبوونیان ئاسان نییە لەبەرئەوە پاراستنیان زۆر گرنگە. پاراستنیشیان کارێکی ئاسانە کە ڕۆژانە دووجار ددان شوشتن و جارێک بەکارهێنانی پەتی ددانەکانە و شەش مانگ جارێکیش سەردانی پزیشکی ددانە لەگەڵ زانینی ئەو خواردنانەی کە دەیخۆن کە خواردنە پڕشەکرەکان و خواردنەوە پڕشەکرەکان نەبێ چونکە ئەم خواردنەوانە جگە لەوەی کە بۆ ددانەکانتان خراپە بۆ قەڵەوبوونتان خراپە وەک خۆتان ئەزانن و هەروەها بۆ تووشبوونتان بە نەخۆشیەکانی دڵ و بۆریەکانی خوێنیش مەترسیدارە کە لە پاش چەند ڕۆژێکی ترەوە جەژنی نەورۆزە و ئیتر کات کاتی خواردنی گۆشت و سەیران و خواردنەوەی گازی و بابەتەکانی ترە. لەبەرئەوە زەمبیلەکانی داهاتووی بەرنامەی چارە لە سەرەتای بەهار و نەورۆزەوە تایبەتە بێ بە هۆکارەکانی مردن لە دونیادا وەی کە بزان خەڵک بۆ ئەمرێ کە لە باوترینیان بریتیە لە نەخۆشیەکانی دڵ و خوێنبەرەکان. هەتا ئەو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. لەگەڵ مۆنتاژی بەرنامەکە بەردەوام ئەبم. ئێوە بە خوا ئەسپێرم. شەو و شەوگارتان شاد. خواتان لەگەڵ.